أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. تبارك الذي بيده الملك وهو على كل شيء قدير، الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. تبت يدا تبت يدا أبي لهب وتب. أبي لهب وتب. ما أغنى ما أغنى عنه عنه ماله ماله وما كسب. وما كسب. سيصلى نارا ذات لهب. سيصلى النار ذات لهب. وامرأته وامرأته حمالة حمالة حطب. حطب. في جيدها في جيدها حبل حبل من مسد. من مسد. والعصر. والعصر. إن الإنسان لفي خسر. إن الإنسان لفي خسر. ئێمە وەکو ئەنجومەنی خوشکانی سۆرانی کۆمەڵی دادگەری ساڵانە هەردەستین بە کردنەوەی ئەو خولە هاوینانەی کە وەکە زانین کە بۆشاییەک لە خوێندنگاکان دروست بووە، بۆ پڕکردنەوەی ئەو بۆشاییانە هەڵدەستین بە کردنەوەی ئەو خولانە. لەو خولانەدا دەرسی ئادابەکان فێری قوتابیان دەکەین، ئادابی دەست نوێژ هەڵگرتن و نوێژکردن و زیکرەکانی کە ڕۆژانە دەیخوێنین. دواترش ژیاننامەی پێغەمبەرمان بە کورتی فێری منداڵە چاوگەشەکان دەکەین و پاشانش قورئان خوێندن بە تەجویدەوە فێری قوتابی ئایزەکانمان دەکەین. ژمارەی قوتابیەکانمان نزیکەی 80 تەڵەبە ئەبن و تا وەکە زانین کەوا سوود و ئەوەکانی سوود و زانیارەکانی کە پێیان گەیشتووە، قوتابی هەبووە کە شارەزایی باشی نەبووە لە ژیاننامەی پێغەمبەرمان، لێرەدا ئێستا کە شارەزاییەکی باشی فێر بووە و لە قورئان خوێندندا نەیزانیوە کەوا مەسەلەن چۆنێتی قورئان خوێندن کووە و بخوێنێتن. لێرکوانە لە ئاستەکان لە پۆلی یعنی 7 ساڵی پۆلی یەکەوە وەرگیراون تا ئاستی پۆلی شەش و ئیدی هەفت و هەشت و بەو شێوەیە ئەو ئاستانەمان وەرگرتنیان. هەندێکیان هەنیان زانیە پیتەکانی کوردی و عەرەبیش ناناسن، بەڵام لێرکوانەدا هەوڵمان داوە پیتەکانیان فێر بکەین و لەگەڵ خوێندنی قورئان پیرۆز. سوپاسی مامۆستا بەڕێزەکان دەکەم کە فێری قورئانی پیرۆز و ژیاننامەی پێغەمبەر و ئادابە ڕەوشتیەکانیان کردم و سوپاسی مامۆستاکان. بسم الله الرحمن الرحیم. بە ناوی خوای گەورە و بەخشندە و میهرەبان. سوپاسی مامۆستاکانم دەکەم کە لە خولی هاوین ڕێگەیان نەداکەوە کاتەکانمان بە فیڕۆ بچن و فێری قورئانیان کردن و ئادابە ئیسلامیەکان و 99 ناوە پیرۆزەکانی خودای گەورە و ژیاننامەی پێغەمبەرمان صلی الله علیه وسلم. سوپاسی مامۆستایەکان دەکەم کە فێری ناوەکانی خودای گەورەیان فێرکردن. ئێستاش هەندێک لەمانە دەڵێم: الرحمن، الرحیم، المالک، القدوس، السلام، المؤمن، المهيمن، العزيز، الجبار، المتكبر، الخالق، البارئ، المصور، الغفار، القهار، الوهاب، الرزاق. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. قوتابیانی خۆشەویست وچی هەموو ڕۆژەکان ئەو ڕۆژ نوێژی حەسر دەکەین، هەمووتان یەک ڕیز ڕاوەستن باشە، کەستان بەخواری ڕانەوەستی باش، هەمووتان پێتان بە یەکتر وەبیتن. چۆنن گوڵەکانم باشن؟ لە دەرسی ڕابردوو باسی چمان کرد؟ چێوە بیری مایە؟ بیانی ئازیز و خۆشەویست، بابەتی خواردن بابەتێکی زۆر زۆر گرینگە، چونکە ژیانی ئادەمیزاد ڕۆژانە ژیانی مرۆڤەکان ئینسان پێویستی بە خواردن هەیە، لەبەرەوەی پێویستە بزانین بە چ شێوازێک خواردن ئەخۆین لەوەی تووشی ئازار نەبین و هەروەها تووشی ناڕەحەتی نەبین. بە کامە دەست دەست بە خواردنەکەی؟ ئافەرین. دەی هەر کەسە لە پێشە خۆی دەست بە خواردن بکات و بە دەستی ڕاست. ئەگەر کەسێک بۆ نموونە کلێنکسی ویست داخۆ بە چ شێوازێک لە ناو دەرس باسمان کرد بە چ شێوازێک ئەڵێتە کەسی تەنیشتە خۆی یان بەرامبەری ئەوەمان وێ بدە. ئایا ئەبی کێشە دروست بکەین یان دەنگە دەنگ دروست بکەین یان بە هێمنی و بە جوانی داواکاریەکەی؟ هەروەها ئەگەر لە ناوەڕاستی خواردن بووین ئەگەر لە ناوەڕاستی خواردن بووین بسم اللە مان لەبیر چوو بوو ئەڵێن چی؟